ئێستا جاری وا هەیە ئەوە ئەگەر مامەسا من مسلمان ببم چیم پێ ئەدرێ ئەوە چیم پێ ئەبەخشرێ ئەو هەدیە چیە بە من ئەدرێ باسی دنیا ئەکا هاوەڵان بە پێڵا و بە جزداشەیەکی ڕووتوقوتەوە توانیان ئەم دینە سەر بخەن بەڵام چۆن ئەوانەی کە لە دەوری پێغەمبەری خوابن سەلی الله عەلەیهی وەسەلەم گیرفانیان ئاوەڵا بوو ماڵیان لەسەر دەستیانا بوو لە ناو دڵیانا نەبوو بۆ سەرکەوتنی ئەم دینە لێتان نەشارمەوە ئەوەی ئەڵێ ئەمامۆسا ئەگە ئەوە گەر من لەگەڵ تۆ بم چیم ئەدرێتێ کۆشک و تەلاری ئەوێ لە دنیادا لە من تەنها بە هەشت شکە ئەبەم ئێمە ئێمە بە پێغەمبەری خوا فەرمی من بە هەشت شکە بم ئەتوانم بە هەشتان بمێ لە پێناو ئەوەی کەوا ئەیبەخشن بە نەداران بە بێنەوایان بە هەتیوان کەواتە ئازیزان و خۆشەویستان وەکو عەرزم کردن هەموو ئەم عیباتەتانەی کە لە ئارادان وەکو نوێژ و ڕۆژ و حەج و زەکات و عەمر و عەمرە و ئەمانە ئەبێ هەموو ئەمانە هاوکارمان من بۆ ئەوەی بتوانین چی بکەین و ئاتە المال على حبه ذوی القربى واليتامى والمساكين وابن السبيل والسائلين وفي الرقاب كومالك خلقي هنا و تشن تاقميكي هنا خوي متعال كأمانة أبي إما ليان ببرسينا وكو خزمان زيكا كان مان وكو نداران هتيوان ومساكين أوانا كهيان وبشيان ناكا وابن السبيل ريبوار والسائلين أوي كدواء أكاد بلام كبزاني دواء كرنكي لسرشتكي حقيقتها وفي الرقاب أوانش كوا كاتي خوي كهبون كويلبون بوأوي آزاد بكرين إن جا دوا بدواي أم كومالا دواي باور هنانيكي كي جوان بپایەکان و بە بنەماکانی ئیسلام ئینجا بەخشینی ئەم سروەت و سامانە لەم ڕێیەدا ئینجا خوای گەورە باسی ئەخیرەکە باسی نوێژمان بۆ ئەکا ئینجا و ئەقام الصلاة و ئاتە الزەکاتە ئینجا ئەوانن کەوا نوێژەکانیان ڕائەگرن نەک ئەدائی نوێژەکەن ئێمە جیاوازی بکەین لە نێوان قامەی نوێژ و ئەدائی نوێژ ئەقامە و ئەدا ئەدا جێبەجێکردنە یانی لە کۆڵکردنەوە لە کۆڵی خۆیەکاتەوە خەڵکی نوێژەکە با منیش بیکەم بەڵام ئەقامە ڕاگرتنیەتی بەوانەی پێشەوە کە باسمان کرد یانی ئەم نوێژە بە هەموو جوانیەکانیەوە ئەبێ تۆ ڕاگیری بکەی و ئەم نوێژە پێناسەکەی ئەمەیە ئین الصلاة تەنها عن الفحشاء والمنکر ئەم نوێژە دوورت بخاتەوە لە هەموو خراپە و خراپەکاریەک و وات لێ بکا کە لە مەیدانا کەسێکی چست و چالاک بی ئەوانەی کە لە ئایەتەکەدا هاتبوون لە پێشەوە باسمان کرد ئەم نوێژە وات لێ بکا بتوانی ئەوانە ئەنجام بدەی و ئاتە المال على حبه ذوی القربى واليتامى والمساكين وابن السبيل والسائلين وفي الرقاب ئینجا و ئاتە الزەکا تەماشا بکەن ئەوەی کە لە پێشەوە هات هەمووی سەدەقەی تەتەوع بوو ئەوەی کە هەتە ببەخشە سەدەقەی تەتەوع بوو باسی زەکات نییە ئەمڕۆ هەموو خێرەکان بوونەتە زەکات تا کاتی زەکات نەیە کابرا سەدەقە ناکا تەماشا بکە و ئاتە المال على حبه بەڵام لێرەدا خوای متعال دەفەرمێ و ئەقام الصلاة و ئاتە الزەکا ئەوانەشن کەوا زەکات دەردەکەن لە ماڵەکەیان کە ئەوا بێمنەتە نابێ ئێمە منەتیش بکەین بڵێ وەڵا خۆ زۆرم کردووە زۆرم ئەنجام داوە تەنانەت نابێ حەتا لە ژیاندا هەی ئەبێ بتوانی ئەنجامی بدەی خوای متعال ئایەتێک دەنێرێتە خوارەوە لەسەر هاوەڵان کە ئەم ئاوەکە دەبەخشێ بەو ئەو ئاوەکە دەبەخشێ بەو هەندێ شتی هەیە کە پێویستی خۆیەتی ئەیدا بەو و یؤثرون على ئەنفسهم ولو کان بهم خصاصة تەماشا بکەن ئەوان بە نوێژ و حەج و عەمرەوە نەوەستاونەتەوە بە جیهادیشەوە نەوەستاونەتەوە لە کاتی سەرەمەرگدا ئەوەی کە بۆ خۆی پێویستیەتی ئەیدا بە هاوڕێکەی چونکە ئەزانێ ئەگەر ئەو ئاوە بخواتەوە لەوانەیە نەمرێ تەماشاکەن ئازیزان و خۆشەویستان وەکو عەرزم کردن یەکێکی تر لە سیفەتەکانیان ئەمەیە والموفون بعەهدهم ئیذا عاهدوا کاتێ ئەو بەڵێن و وەعدەی داویانە بە خوا ئەیبەنە سەر داویانە بە پێغەمەر و بە هاوەڵان ئەیبەنە سەر لە قەراخەوە دینداری ناکەن